گرنگە بزانین ڕەوشی موسڵمانانی بەریتانیا بەگشتی و موسڵمانانی کوردی بەریتانیا بە تایبەت ئایا ئەوانیش بەرەو ئەو ئاراستەیە چوون دەرگای مزەوتەکان کراوە لە ڕۆژی هەینی یان گرنگترین ئەو هەواڵە خۆشانە تین ئەگەر لای بەڕێز محەممەد جەلال بەرزنجی ئەندامی کۆڕبەندی بانگخوازانی کورد لە شاری بێرمینگهام لە بەریتانیا ڕاستەوخۆ لەگەڵمان دەبێ مامۆستا سڵاوت لێبێ ئایا ئێوە ڕۆژی ڕابردوو هیچ مەراسیمێکی هەینی کرا لە بەریتانیا دەرگای مزگەوتەکان کراونەتەوە یان هێشتا دەرگاکان بەداخراوی ماونەتەوە عليكم السلام ورحمة الله وبركاته دستي هو خوش بيتو و پیروز بایی لە مسلمانان کەم کە لە بەعزی شوێن مزگەوتەکانیان بۆکراوەتەوە و شنە مزگەوتەوە نوێژەکەن بەڵام ئەمەوێ ئەو پەیامە بگەیەنم کە کۆرۆنا هێشتا تەواو نەبووە ئەو ڕێنمایە تەندروستیانەی کە جەنابتان باسی دەکەن هیوادارم هەر مسلمانێک یا هەر کەسێکی بەڕێز لە کوردستان و هاونیشتیمانیانی خۆمانە چنە ناو مزگەوتەکانەوە تەواوی ڕێنمایە تەندروستیەکان جێبەجێ بکەن چونکە بەڕاستی ئینسانەکان لای خۆی پەروەردگار و لە قورئانی پیرۆز زۆر لە مزگەوت و زۆر لە نوێژی جەماعەت و زۆر لە نوێژی جومعە گرنگترە بێمە سەر پرسیارەکەی جەنابیشت بە هەمان شێوە لە بەریتانیا ژووکو چۆن لە کوردستان و لە تەواوی شوێنەکانی ترا مزگەوتەکان داخراوە لێرەش مزگەوت هەر داخراوە ئێمە گەرمەبەستن مزگەوتە کوردیەکان بێت تەواوی مزگەوتی بەریتانیا هەر هەمووی بەیەکەوە داخراوە لە مانگی ئازارە کاتێک کە حکوومەت بڕیاریدا مزگەوتەکان دا بخرێ لەبەر سەلامەتی ئینسانەکان تەواوی مزگەوتەکان داخراون بەڵام ئێمەی کوردوک و کۆڕبەندی بانگخوازانی کورد لە وڵاتی بەریتانیا تەقریبەن وەکو ئەوقافی کوردستان دەکا ئێمە خۆشبەختانە لەبەر سەلامەتی هاونیشتیمانیانی خۆمان و کوردزبانانی خۆمان پێش ئەو مۆعیدەی کە حکومەتی بەریتانیا داینا ئێمە بە سێ ڕۆژ پێشەوە لە 16 ئازارە داوامان کرد لە تەواوی مزگەوت و قوتابخانە کوردیەکان و قوتابخانە ئاینیەکانی خۆمان کە سەر بە مزگەوتە کوردیەکانمانن هەر هەموومە ڕێنماییماندا پێیان کە مزگەوتەکانیان دابخەن لە پێناو سەلامەتی ئینسانەکانە بۆ نوێژی جومعەش کە جەنابت باسی دەکەی دوێنێ نوێژی جومعە تەنها بۆ شەعائیرەکان دەکرێتەوە بەعزێک لە مزگەوتەکان ئەویش بۆ شەعائیرەکە یەک کەس ئەچێت تەنها مامۆستا ئیمام و خەتیبی مزگەوتەکە دەچێت خوتبەی جمعەکە دەخوێنێ بەس بۆ شەعائیرەکە و شەعائیرەکە بە بەرزی ڕابگیرێ ئەگیناوەکەوەی کە خەڵک بچێت دانیشێت وەکو پێش و نوێژ بکرێ و جەماعەت و یا جمعە نا بە هیچ شێوێک ناکرێت و مامۆستا محەممەد ئەف نەکردنا بە هیچ شێوەیەك ناکرێت ئەوە بریۆرە حکوومەت هەیە بریۆرە دەولەت هەیە بریۆرە کە پواخوڤە گرێداییە کەنگی هەندێ موژدەیەکە خۆش بدەن موسڵمانان کۆهونژی بەهێسانکاریان بە بەبجێکردنە ڕێنمایان بە دەریێ مزگەفتە بکەن هەرچی نەبیت مەهاڕ نەزانێدا بە بەڵێ خۆی ئەو کە جەنابت باسی دەکەیت هەوار خان مەسئلەی کردداخستنی مزگەوتەکان لەبەر ئینسانەکان لەبەر خودی خۆمانە حکوومەت خۆی ئەو بڕیارەی داوە تەنانەت نەک تەنها مزگەوتەکانی ئێمە تەنانەت ڕێگە نادەن کەنیسەکانیش بکرێتەوە یان چێرچ و مەعبەد و بودیەکان و یان تەمپڵی هندیەکان و هیچ ئەوەی شوێنێکی خواپەرستی ڕێگەیان پێنەداوە بکرێتەوە بەڵام ئێمە خۆمان و کوتم پێش ئەوەی ئەوان بڕیار بن ئێمە خۆمان بڕیارماندا کە مزگەوتەکانمان داخەین ئەتوانم بڵێم زۆربەی مزگەوتەکان پێش بڕیاری حکوومەت مزگەوتەکانمان داخست لە پێناو پاراستنی ئینسانەکان ئەمە ڕوونەمانوسە محەممەد بەڵام ئایا ڕەوشی تەندروستی خەڵک لە بەگشتی لە بەریتانیا بە ئاراستەیەك ڕۆیشتووەکەوە لەو نزیکانە مزگەوتەکان بکرێنەوە بە لەبەر چاوگرتنی ڕەوشی تەندروستی یان جارێ هێشتا ڕەوشەکە هەر وەکو خۆیەتی و مزگەوتەکانیش بەداخراوی دەمێننەوە دکتۆر تا ئێستا دیاری نەکراوە کەی ئەو ڕەوشە ئاسایی دەبێتەوە من هەر نمونەی تەنها ئەمڕۆت بدەمێ 626 کەس بەس ئەمڕۆ لە بەریتانیا مردووە 4649 کەس بەس ئەمڕۆ لە بەریتانیا توش بووە کۆی گشتی مردووەکانی بەریتانیا بە کۆرۆنا زیادی کردووە بۆ 31241 کەس ئەمە ژمارەیەکی زۆر گەورەیە بۆیە بەڕاستی حکوومەت یعنی کەوتوتە حاڵەتێکی ئەگەر بە حکوومەت بێ حەزە کات بیکاتەوە لۆکداون بشکێنێت بەڵام بە سیستمی تەندروستی و بە سیستمی NHS ڕێگەی نادەن چۆنە گشتەکان بکاتەوە نەکارێ گونجاو نییە باشە مامۆستا محەممەد لە ئێستای گونجاو نییە نەخێ گرنگترین ئەو خزمەت گوزاریە ئاینیانە چین کە مزگەوتە کوردیەکان کاتێک کە بەداخراوی دەمێننەوە بەتایبەتتر ئێوە لە کۆڕبەندی بانگخوازانی کورد چی پێشکەش بە موسڵمانان دەکەن لە ڕێگەی ئۆنلاین نوێژی ئۆنلاین دەکەن گوتاری ئۆنلاین دەگوازنەوە
چیتر هەیە بە تایبەتتر لەو ناهەمواری و لە کێشەی کۆرۆنا پێشکەش بە خەڵکی بکەن بە گشتی و مەبەسمە موسڵمان بە تایبەتی. دکتۆر ئادەم، من یەک شتت پێ بڵێم. مەسەلەی گرنگترینی بەڕاستی یەکێک لە هەرە گرنگترینەکانی موسڵمانان کە سوودیان لە کۆرۆنا بینی، ڕەنگە پێ سەیر بێ بنەم قسەیە دەکەم. من دەتوانم بڵێم موسڵمانانی بە تایبەت ئەوروپا سوودێکی زۆر گەوریان لە کۆرۆنا بینی، چونکە لە ئەوروپا لەم وڵاتانە وەکو لای خۆمان نییە گەر کەسێک 3 سەعات ئیشکا و کاتەکەی تری لە ماڵەوە بێت. ئێستا ئینسیجام و تێکەڵاوێکی من وا ئەزانم تێکەڵاوێکی زۆر بەهێز دروست بووە لە بینی خێزانەکانە، چونکە هەموو کات بەیەکەوەن. ئەتوانم بڵێم بە 10 ساڵی پێشوو هیوا هەیە بەقەدەر ئەم دوو مانگە لە ماڵەوە نەبووە لەگەڵ خێزانەکەیە، هەروە لەگەڵ منداڵەکانیە. ئێستا ماڵەکان لە ماڵەوە بخۆیان، نوێژی جەماعەتەکەن، نوێژی تەراویحەکەن. ئەمە لە ڕووی خێزانیەوە کە سوودێکی زۆر باشی هەبوو بۆ خێزانەکان، ئەگەرچی خەتەریاتی تر هەبووە لە دەرەوە. بەڵام وەکو مزگەوتەکان و کۆڕمەندی بانکوازان چیان کردووە بۆ خەڵک، بێگومان مزگەوتەکان لە تەواوی مزگەوتەکانە محاضرات و وتاری ئۆنلاینیان هەیە بۆ نوێژخوێنانیان بۆ چواردەورەکانی ئەو کەسەی کە گوێنە مزگەوتی خۆیان دەگرن. لەگەڵەوەش کۆمەڵە ئیشی تری پیرۆزمانیە، چونکە ئێمە بمانەوە نەمانەوێت مواتن و هاوڵاتیەکی ئەم وڵاتەشین، ئەگەرچی خۆمان کوردستانین، بەڵام هاوڵاتیەکی ئەم وڵاتەشین لە زۆربەی مزگەوتەکانی بەریتانیاوە. دوایەوەی کە حکوومەت داوای کرد خەڵک بە ڤۆڵنتەری یارمەتی حکوومەت بدا و یارمەتی سیستمی NHS بدا کە کاتە سیستمی تەندروستی لای خۆمان، بەڕاستی مزگەوتەکان ئێستا لە هەوڵدان ڕۆژانە خواردن ئەبەن بۆ خەستەخانەکان، ئەو شتانی کە پێویستێتی خەستەخانەکان بۆیان دەبەن، تەمعەن لەسەر داواکاری خۆیان، بەعزێکی لە بەعزێکیشی لە بەخۆبەخشی بۆیان دەبرێت. یان هەر سیستمی NHS خۆی داوای کردووە، ئێمە وەکو کۆڕمەندی بانکوازان داوامان لە تەواوی مزگەوتەکانی بەریتانیا کردووە کە بڕۆن بەدەم ئەو داواکاری کە حکوومەت داوای کردووە کە خەڵک پێویستیاتی ڕۆژانەی هەیە، پێویستی ڕۆژانەکانی بۆ پڕ بکرێتەوە. بە نمونە بۆت بێنمەوە، بۆ نمونە کۆمەڵی خەڵک هەن لە تەمەنی 65 ساڵی بەرەوسەرەوەن، ئەم کەسانە توانای ئەوەیان نیە بچنە بازار مسواک بکەن و بازاڕی بکەن. یان کۆمەڵێک داودەرمانیان بۆ نووسراوە لە سەیدەلیەکانە لەبەر حاڵەتەکە کە ئەوان ناوێ بە هیچ شێوێک بێنە دەرەوە حکوومەت ئیجباری کردوون، حکوومەت داوای کرد کۆمەڵی خەڵکی ڤۆڵنتەر لەمانە ناو بنووسن بۆ یارمەتی ئەو جۆرە کەسانە بن. ئێمە داوامان کرد لە مزگەوتەکان کە موسڵمانانی کورد یا موسڵمانانی خۆمان ئاهلی مزگەوتەکان بڕۆن بەدەم داواکارێکی حکوومەتەوە یارمەتی ئەو جۆرە کەسانەش بن، چونکە بەڕاستی ئێمە ئەرکێکی ئیسلامیهونبەیەکەوە کە ئەرکێکی دەبینن لێ تە گوت خاڵەکە یا پۆزتیڤ یا ڤی کارەسات کۆرۆنای ئەگەران ببێژن، ئەف خێزانە نەکوب هەفدوو بە هاتنە گرێدان بە تایبەت ڤێ دەماک و دمانەت ماڵی خودا. باشە، نەها پرسێک تێکرن بگشتی لە ئەوروپایە، لە ئەوروپا دەبێژن کو نەپابندبوونە خەلکی گەلەکە، پشتگوخستنە خەلکێ، دەرکەتنە زیدەیە دەرڤە، نەپابندبوون بویە پرسێکە سەرەکی کۆڕێژەیە توشبوونێ لە گەلەک وڵاتان زیدە ببە. چۆن ڕخاندنە کریەوە کە کۆربەندا بانکخوازن کورت بە تایبەژی دە دەربارەی کوردن کو لە جین جودا یەن بریتانیا یەن کو توش بوونە بە هەژمار چەندن یەن موسڵمان کوردن موسڵمان ڕەوەندا کورت یا کو لورە ڕەوشەوەن چاوەیە هەماهەنگیەک هەیە هون خونزیکی وان بکەن، ئالیکاریەش وان ڕابکەن، مەڵباتێ وان یەن هەژارێ دمینن یەن کو بێخۆدیمانە ئەگەر کەسێک ژێ توش ببە. یعنی ئەف هەڤان هورکاریە هون چ دەکەن؟ پرسیارێکی جوانە. سەبارەت بە ئەوروپا بۆچی ڕێژەکە بۆ شێوازە سەریع بڵاوە بوو بە تایبەت لە وڵاتی بەریتانیا؟ بەداخەوە بەریتانیا لە ئەوە وڵەوە حاڵەتەکەی ئیهمال کرد، حکوومەت داوایە کرد لەوەی دەمە تەوەقعەکەین لە سەدا ١٧ بۆ ١٨ خەڵک ئەم نەخۆشیە بگرێ با بیگرێ بۆی مەناعی زیاتر بێت. تەمان ئەوە دکتۆر باشتر دەزانێ، بۆی مەناعی زیاتر بێت ئیتر ڕادێ لەگەڵیا و لۆکداون ناکەین بەم نزیکانە. ئەو کات ئەوی لە مانگی ئازارە با بڵێن سەرەتای ناو مانگی سێ، لە ناوڕاستی مانگی سێ. بەڵام ئەمە وای کرد خەڵکێکی زۆر توش بوو بە تایبەت ئەندەرگراونەکان و لە ژێر ئەرزە یان لەو شوێنە گشتیانەی وەکو مزگەوت و دیسکۆپۆر و باڕەکان و ئەوانەی کە خەڵک زیاتر تێکەڵاویان هەبوو. ئەمە وای کرد کە کۆمەڵی خەڵکی زۆر توش بوو بێ بە جددی ڕاستەکەی ئەو پرسیارە زۆر تەواوە. بۆ نمونە لە بەریتانیا ئێستا من باسی بەریتانیات بۆ دەکەم، بەداخەوە حاڵەتەکە ئەوەندە تند نییە خەڵک نێتە دەرەوە. یعنی خۆی ئەوان بڕیاریان داوە کە ئەو شوێنانە بکرێتەوە کە تایبەتە بە خەڵکەوە، بوونە شوێنی مارکێتەکانە، شوێنی خواردنەکانە، مەطاعیمەکانە، ئەوش نابێت لە ناو مەطعمەکانیان بخرێ. بەڵام خەڵک زۆر پابەند نییە بە ڕێنمایەکانەوە. بەداخەوە خەڵکێکی زۆرە بینی لە دەرەوە، سیارێکی زۆرە بینی لە دەرەوە، خەڵکێکی باشە بینی لە پارکەکانە.
امش هرچند حکومت هم کدوا دکا که خلق لمالو به زور گرینگ ما سم محمد وسیمن من زانی جماری کردن اوانی که توشی کرونا بون لبریتانیا اگر ای و جماری یک تنه چند خوانه خواسته کس لو جماری جانی لدز داوا بله لا کردکان بداخو همانا یعنی لدز داوا لا لندن همانا لا بیرمیگام همانا لا مانچستر و لا زور بشارکان همانا بلان برژه کی زور کم بون مولا لا لشاری بيرميغام لواني ل دو کس یک کس تی پرنکا ل لندن نزیکی حوت هشت کس توج بو وفاتی کردو بو او وایروس سوا بلام احصائی کی رسمی کردکان ما نیه بلین او نکز مردو ل بریتانیا بلام اتوانم بلم با افریج با تقریبی اتوانم بلم نزیکی دکز ل کردکان وفاتیان کردو بلام سری 50 کس توج بو اوانی کا کنفرم کراون چونه تخسته خانه کان اگینا کوردی کی زور مان هي توج بو وایروسی کرونا یا بلام کارانتین کراون لمالو دان لاونو کاتی بلانسی بابلین اسعفاد دی بولاین لو کاتی نایلن رن لمالو دانی شنو نشنا خسته خانه کان شکو بشنا خسته خانه کان وضعتان خفت دبه بلام کو احصای تقریبا لدك زیاته تی پرنک بلا اس بدا داوی پرسه اگر بکورتی برسه با ما بزای گلک دمه من نمای جتا بکم در درباره وی که دا هنوک بانک خازین بریتانیا جبوی نبتن هجارین کور لورن پیویستیوان پربا آلیکارین دنین جدا بن هندکن بو هجارین کردستانه بو مالباتن کو پیویستیوان به هیا جبو کردان لکردستانه و چکریه بله دست خوش بید او پرسیاری که جوانه براستی ما وکو کرد لأوروپا و تایبت دولاتی بریتانیا توانم بلیم همو کاتیک سربازی که ون بوین بو هجارکانی دولاتی خومن همو کات کاتی که زوی لرزه بوا کاتی که لافا و زریان بوا کاتی که مصیبت و شری داعش بوا کاتی که ام ویروسی کرونا هاتوا زۆربەی مزگەوتەکان هەوڵیان داوە کە یارمەتیەکی زۆر باشی کوردستان بدەن ئێستا کەمپین دروست بووە لە مزگەوتەکان و لە ڕێکخراوەکانە من بەنمونە بۆت باس کەم ڕێکخراوێکی گەورە لەسەر تاسەری بەریتانیا کە بەناوی ئیسلام و ژیانە ئەو ڕێکخراوە توانیوێتی زیاتر لە 3000 ماڵ لە کوردستان سەبەتە خۆراکی بۆ دابین بکات و نزیکی 60 میلیون تومان بنێرێت بۆ 4-5 شاری کوردستانی ئێران ئەمە بەڕاستی سەرکەوتنێکی گەورەیە خەڵکێک بەو شێوازە بێت بەدەم ڕێکخراوێک وەکو ئیسلام و ژیان لە ئەوروپاوە بتوانرێت یارمەتیەکی بەو شێوازەی کوردستان بدرێت و ڕۆژانەش ئەم ڕێکخراوە کارەکانی بەردەوامە ئەرکەکان و ئیشەکانی بەردەوامە ئەو خزمەتگوزاریانە یا ئەو خۆبەخشیانەی کە بۆی دێ ڕاستەخۆی نێرێتەوە کوردستان و هەر لە زاخۆ و هەتاوەکو کەلار حتی او کفری به بیا جوازی لشارکان توزیع نکات بله زور سپاس بوتا مامستا محمد جلال برزنجی اندام کربان دا باک خازن کرد دو میوانمه پاشی به بوی بوان زمیال کرنا زور سپاس بوتا مامستا زور سپاس بویوش